Hello everyone, it's me Hawbash. I am back with another lesson. Welcome to this lesson. In this lesson, lesson 3, we are going to learn a new idiom. Our target idiom is a blessing in disguise, meaning a good thing that seems bad at first. سڵاو من هاوبەشم بەخێر بێن بۆ وانیان ئەم وانەی سێم لەمانەدا فێری ئیدیۆمێکی نوێ دەبین. A blessing in disguise واتە چی؟ سەرەتا شتێک زۆر لە دڵەتگران دەبێ بەڵام دوایی بەخێر دەگەڕێ. دەڵێن خێری پێوە بوو. هەندێک شت هەیە لە ژیانماندا ڕوو دەدات سەرەتا زۆرمان پێ ناخۆشە بەڵام دوایی کە مودەیەک بەسەریدا تێپەڕ دەبێ شتێکی باشتر بەدەستێنین دەڵێن ئای کوڕۆخۆ خێری پێ بۆم شتە خراپەی پێشتر ڕوویدا. ئەگەر ئەو ڕووی نەدا باعث ئەم شتە باشەمان دەست نەدەکەوت. Examples: Getting fired from my job turned out to be a blessing in disguise. I got a better job. Getting fired from my job turned out to be a blessing in disguise. I got a better job. لە ئیش دەرکرانم بەخێر بۆم گەڕا. بۆ هۆی چی؟ I got a better job. ئیشێکی باشترم دەست بکەوێ. ئەگەر لە ئیشەکەم دەرنەکرا بام ئیشێکی باشترم دەست نەدەکەوت. لەبەرەوە ئەم دەرکرانە خێری پێوە بوو. This bad weather is a blessing in disguise. It gives me an excuse to stay in. This bad weather is a blessing in disguise. It gives me an excuse to stay in. ئەو کەشوهەوا ناخۆشە بەخێر دەگەڕێ. بیانوویەکی باشم دەداتێ تا بمێنمەوە. ئەم کەشوهەوا ناخۆشە بیانوویەکی باشە بۆ من بەخێر دەگەڕێ تا من لە ماڵەوە بمێنمەوە. Playing a superior team can be a blessing in disguise. It shows your weakness. Playing a superior team can be a blessing in disguise. It shows your weakness. یاریکردن لەگەڵ تیپی لە ئاست بەرزتر لە خۆت ئاستیان بەرزتر بێ دەکرێت چی بێ بەسەرکردنەوەیەکی باش بێ ڕەحمەتێک بێ بۆ تۆ چونکە وا دەکا خاڵە لاوازەکانی خۆت بزانی. When Piet fractured his knee, it was a blessing in disguise because he got some much-needed rest and a break from his hectic work life. کاتێک پێت ئەژنۆیشکا بوو بۆ ئەو ڕەحمەتێک کە ئەژنۆیشکا بۆ ئەو ڕەحمەتێک بوو بەسەرکردنەوەیەکی خوایی بوو چونکە because he got some much needed rest لەبەرەوەی پشووی تەواوی وەرگرت و ئیستراحەتی تەواوی وەرگرت لە ئیشە پڕ زەحمەتەکەی ژیانی لەبەرەوە ئەم ئەژنۆشکانی بۆی خێری پێوە بوو. Missing the train was a blessing in disguise. Had we not missed the train, we would have been on it when it crashed and killed everyone on board. پێڕانەگەیشتنمان بە شەمەندەفەرەکە موعجیزە بوو ئەگەر درەنگ نەکەوت پاین. وا ئێمەش یەکێک دەمووی لە ناو شەمەندەفەرەکە لە ناو سەرنشینانی شەمەندەفەرەکە کاتێک تووشی حادیسەکە بوو ئەوەی سەرنشین بوو مرد کەواتە کە درەنگ کەوتین بۆ شەمەندەفەرەکە موعجیزە بوو ڕەحمەتێکی خوایی بوو. When her boyfriend dumped her, it was a blessing in disguise for Susan. Had she not been dumped, she would never have met the man who is now her husband. کاتێ هاوڕە کوڕەکەی دۆستە کوڕەکەی وازی لێهێنا ئەوە ڕەحمەتێکی خوایی بوو بۆ سوسان. ئەگەر هاتفا و
تەنیا نەکرابە و بەجێ نەهێڵدرابە، ئەوە ئێستا سوسان نەدەگەیشت بەو پیاوەی کە هاوسەریەتی، لەبەرەوە ئەو تەنیاکردنی لەلایەن دۆستە کوڕەکەیەوە بۆی بەڕەحمەت بوو، بۆی بەخێر گێڕا. Alice's car breaking down was a blessing in disguise for her. If it hadn't, she could have been in the middle of that huge car crash that happened on her way to work. Alice's car breaking down was a blessing in disguise for her. خراببوونی سیارەکەی ئەلیسیس دیارێکی خوایی بوو بۆی، ڕەحمەتێکی خوایی بوو، چونکە ئەگەر هاتووە و سیارەکەی خراب نەبوو بە، ئەوە ئەویش یەکێک دەبوو لە ناوەڕاستی ئەو هەموو سیارە داعمکراوانە، ئەو سیارە داعمکراوانەی سەرڕێی ئیشەکەی، لەبەرەوە کە سیارەکەی خراببوو ڕەحمەتێک بوو بۆ ئەو. It was a blessing in disguise that Jay didn't get the first job he applied for, because the next day he was offered a better job with a much higher salary. ئەوە ڕەحمەتێکی خوایی بوو بۆ جێی کە لە یەکەم ئیشی کە پێشکەشی کرد بوو وەرنەگیرا، چونکە ڕۆژی دواتر ئیشێکی باشتریان پێسپارد و موچەکەشی زیاتر بوو، کە لە یەکەم ئیشی وەرنەگیرا ئەوە ڕەحمەتێک بوو بۆ ئەو، چونکە ڕۆژێک دوایەوە ئیشێکی باشتری دەستکرد و موچەیەکی باشتریش. It was a blessing in disguise that the sellers refused the couple's offer on the house, as it was later discovered that the house was infested with termites. ئەوە دیارێکی خوایی بوو کە فرۆشارەکان ڕەتیان کردەوە خانووەکە بدەن بە ژن و مێردەکە، بیفرۆشن بە ژن و مێردەکە، ئۆفەری ژن و مێردەکەیان ڕەتیدەوە. دوایی دەرکەوت کە ئەم خانووە چییە؟ بە مێرووی سپی تەنراوە، پڕ بۆ لە مێرووی سپی. Even though I was paid a low wage, my first job was a blessing in disguise because my boss would become my lifelong mentor and friend. هەرچەندە لە یەکەم ئیشمدا موچەکەم کەم بوو، حەق دەستەکەم کەم بوو، بەڵام ئەوە ڕەحمەتێکی خوایی بوو بۆ من، چونکە بەڕێوەبەرەکەم بۆم بوو بە برادەر و ئامۆژگاریکەری هەموو ژیانم. Thanks for watching. سپاس بۆ سەیرکردنی ئەم وانەیە، هیوادارم بە دڵتان بوو بێ. تاوانێشکێ بەخواتان دەسپێرم، کاتێکی خۆش بۆ هەموو لایەک. Hello everyone, it's me Hawbash. I am back with another lesson. In this lesson we are going to learn a new English idiom. Welcome to lesson 4. Target idiom a dime a dozen, meaning something common and not valuable. سڵاو، من هاوبەشم، بەخێر بن بۆ مانەیان وانەی چوارەم. ئەمڕۆ ئیدیۆمی a dime a dozen دەخوێنین. بە کوردی خۆمان دەوێت بەچی؟ زۆر و بۆر، هەر شتێک زۆر بوو بێنرخ دەبێ، شتێک زۆر باو بێ و هیچ بە نرخ نەبێ. هەندێک جار هەندێکشی تێ دەڵێن کوڕەوە وەک کای وایە، وەک خۆڵە وایە، ئەوەندە زۆرە. شتەکە ئەوەندە زۆر بێت ببێت بە چاولێکەری زۆر خەڵک هەر خەریکی ئەم شتە بێت. با بە نمونەوە فێری بین. Examples: Photographers are a dime a dozen these days. وێنەگر ئەم ڕۆژانە وەک خۆڵێوان، ئەوەندە زۆرن. Anyone can take photos with a phone. هەموو کەسێک دەتوانێت بە مۆبایلەکەی وێنە بگرێت، بە مۆبایلێک وێنە بگرێ. An umbrella costs $20. Back at home they are a dime a dozen. چەترێک بای $20. مەبەست وەیە کەسەکە بەسەر پێی گرانە.
چەترێک بای $20. Back at home they are a dime a dozen. لە ماڵەوە دنیایەکمان هەیە. لە ماڵەوە ئەوەندە زۆرمان هەیە وەک کایوای ئەوەندە زۆرن. ئەسا من $20 بە چەترێک بدەم. Selfish athletes are a dime a dozen. We need someone who is a team player. وەرزشوانی خۆپەرست ئەوەندە زۆرن لەم ڕۆژگارەدا وەک خۆڵێوانە. ئێمە کەسێکمان پێویستە کە یاریزانێکی لێهاتوو بێت و تیپەکەمان بۆ بەرێتە ئاستێکی باشتر. These days YouTube tutorial videos are a dime a dozen. You can find an instructional video on almost any topic with a quick search. ئەم ڕۆژانە ڤیدیۆی فێرکاری لە یوتیوبدا وەک خۆڵێوایە زۆری تێدایە پڕپڕە لە ڤیدیۆی فێرکاری. You can find an instructional video on almost any topic with a quick search. بە گەڕانێکی خێرا دەتوانی بۆ هەرچ بابەتێک ڤیدیۆت بوێ دەستت بکەوێ. Although websites on health and fitness are a dime a dozen nowadays, not all of them are accurate and have correct information. ئێستا وێبسایتی بواری تەندروستی و لەرزوانی زۆرن وەک خۆڵێوانە. ئەم ڕۆژانە وێبسایتی تایبەت بە بواری تەندروستی و لەرزوانی وەک خۆڵێوانە. Not all of them are accurate and have correct information. بەڵام هەمویان زانیاری ڕاست و دروستیان لە خۆ نەگرتووە. هەندێکیان ساختە و فەیکن. Low-paying jobs are a dime a dozen, and anyone can get one if they try. The high-paying jobs, however, are not so easy to get and require special skills. کەمی حەقدەستی ئیشکردن بۆتە باو زۆر بووە. هەموو کەسێک دەتوانێت کارێکی دەستوێ بە حەقدەستێکی کەمەوە. The high-paying jobs ئەو ئیشانەی کە حەقدەستیان باشترە و موچەکەیان بەرزترە however are not so easy. هەرچەندە ئاسانیش نین بەدەستهێنانیان و چیشە لە هەمان کاتا پێویستی بە کارامەی و لێهاتووی تایبەتیشە. In Los Angeles, waiters trying to become famous actors are a dime a dozen. لە لۆس ئەنجلوس گارسۆنەکان خەریکبوونیان بەبوون بە ئەکتەری ناودار بۆتە شتێکی باو، بۆتە شتێکی چاولێکەری. لە لۆس ئەنجلوس گارسۆنەکان هەمویان خەریکیوەنە زۆربەی هەرە زۆریان کە ببن بە ئەکتەری بەناوبانگ ناودار. That bit might be a rare sight where you come from, but around here they are a dime a dozen. That bit might be a rare sight where you come from. ئەو باڵندەیە ڕەنگە ناوازە دەکوێت لەو شوێنەوەی لێ هاتووی. ئەلۆ شوێنی تۆ لێرەژی ئەم جۆرە باڵندەی لێنێ بۆیە لێرەکە لێتی تۆ پێت ناوازەیە پێت شتێکی دانسقەیە. بەڵام لەم ناوە پڕپڕە لەو جۆرە باڵندانە. لەم ناوە وەک خۆڵێوە but around here they are a dime a dozen. بەڵام لەم ناوچەی ئێمە لەم ناوە پڕپڕە لەو جۆرە وەکو خۆڵێوایە وەکو کای وایە. These glass cups may look expensive, but trust me, they are a dime a dozen. Don't worry about dropping one on the ground and breaking it. ئەو پەرداخە شوشانە ڕەنگە بەلاتۆ شاز دەربکەون و بەڵام باوەڕت بێ.
وەک خۆڵێوان ئەوەندە زۆرن. They are a dime a dozen. وەک خۆڵێوان ئەوەندە زۆرن وەک کایوان. Don't worry about dropping one on the ground. هیچ خەمی لێ مەخۆ کە دانەی بکەوێتە سەر زەوی و and breaking it بشکێ. دانەی بکەوێتە سەر زەوی و بشکێت. Netflix crime documentaries are a dime a dozen these days. ئەم ڕۆژانە فیلمی دۆکیومنتاری تاوانکاری نێتفلیکس زۆرە وەک خۆڵێوایە وەک کایوایە. Thanks for watching. سپاس بۆ سەیرکردنی ئەمانەش هیوادارم بەدڵتان بوو بێت. تاوانێشکێ بەخواتان دەست پێرم کاتێکی خۆش بۆ هەموو لایەک.